حاڵەتێکمان هەیە مامۆستا سۆزان کە زۆرێک لە دایک و باوکان ئەو گرفتیان هەیە مناڵ یەتە سەر سفرە خواردنێک دانراوە ئەڵێ من ئەو خواردنە نایخۆم بە هیچ جۆرێ نایخۆم هەندێ دایک و باوک هەیە ئەڵێ باشە نایخۆیت هەر ئەوەیە بەڵام بەداخەوە زۆرێک لە دایکان و باوکان یاخود لە ناو خێزانە گەورەکانە حاڵەتێکمان هەیە کە option ی دووەم و سێیەمیان ئەیەنێ باشە ئەو برنجە زەردە ناخۆی برنجێکی سوورە بۆ کەم ئەوە ناخۆی finger ێکە بۆ ئامادەکەم ئەوە ناخۆی زەڵاتەیەکە بۆ ئامادەکەم ئەمە ئەڵێ مناڵەکەم چۆن ئەبێ برسی بێ چۆن ئەبێ نان نەخوات من چۆن ئەبێ پێی بڵێم ئەگەر ئەوە نەخۆی هەر ئەوەیە قسەی تۆ لەسەر ئەمە چیە یانی لەو حاڵەتەیا ئەم دایکە چی بکا باشە تەندروسترین و ڕاسترین ڕێگا چیە؟ بەڵێ لە کاتێک ئێمە خوانێک ئامادەکەین کە وەکو باسمان کرد خێزان زۆر زۆر گرنگە بۆ کۆبوونەوەی ئەو خۆراکانەی کە دروستیەکەین حەتمەن دایک دایم هەوڵە ئەو خۆراکە دروست کا کە مناڵەکەی و ئەندامانی خێزانەکەی پێیان خۆشە کەواتە ئەم مناڵە شتێک نییە حەزی لێی نەبێ کاتێ دایکەکە دروستی ئەکات پێویستە ئەو ڕێگەیە بدۆزێتەوە کە حەز و ئارەزووی مناڵەکەی لۆ بۆ ئەو خواردنە بڕوا زۆر کات هەبووە مناڵ بیانوو ئەگرێت بۆ ئەوەی کە خوا ئەو خواردنە نەخوا بۆ لەبەرئەوەی کە وەسائیلی تر هەیە لە دوای ئەوە بەکاری بێنێ مەسەلەن شپسی حەز لێیە نەستەلەیەکی حەز لێیە بیاتە بەڵێ پشتی بەستووە بەمانە کەواتە ژەمەکانی بۆ ڕێک نەخستووە ئەم دایکە و option نابێ بیەی لە کاتی نانخواردنا بۆ مناڵ ئەمە ناخۆی وەرە خواردنێکی تر تێمە چونکە ئەو مناڵە بەردەوام بۆ ئەوە گەڕێ بیانووی هەبێ نەک بۆ خۆراکەکەشی کەی تەنانەت لە جلوبەرگەکەشیا دایمە بێت و option ی بیەیتێ لەبەرئەوە ئەمە کارێکی هەڵەیە ئێستا ئەمەی بەڕێزیان ئامادەیان کردووە. پرسیارێ بکەم زۆر بە کورتی وەڵام بەیتەوە یانی تا چەند گرنگە بەم شێوازە بیڕازێنینەوە چونکە ئەمە بۆ گەورەش زۆر سەرنج ڕاکێشە. ئەمە زۆر زۆر گرنگە ئەمە زۆر کاتیە شێخ کاتێ. باڵاگەرە و قاپەشمان بەیتە بێ زەحمەت ببورە مامۆستا فەرموو. مناڵەکانمان کە حەزی لێ ناکەن بەم دیزاینە بیتت وەڵا ئەمە دڵنیام گەورەش حەزی لێیەتی ئەوەندە دڵنیام سەرنج ئەرەوەڵا ڕاکێشە. دڵنیام ئەوە مناڵەکە ئیخوات و حەزیشی ڕاستە لێی ئەبێ ڕاستە. یاخود ئەگەر مناڵ وەختێک بیانوو ئەگرێ کە نەخۆش بێت یا حەساسیەتی بە هەنێک خۆراک هەیە ڕاستە ئەمە لەم ئەمەیان کاتەیا جیایە بەڵێ بێگومان. ئەبێ تۆ ڕەچاوی ئەو خاڵانە بکەی و دایک و باوکیش زۆر گرنگە لە کاتی خواردنی مناڵەکانیا کاتێ ئەمە کێشەیە دایمەن باوکەکە حەزەکا مناڵەکە و خواردنەی کە بۆی دانراوە بیخوا دایکەکە ئەڵێ نا قەینا با نەیخوا خۆ شتێکی تری نامدێ بۆ لە بکەم برسا ڕاستە. ڕاستەکەی نامدێ لە برسا بەس دوای تۆ option ێکی کەی مەیەرە بۆی فێر ببێت جارێکی تر کە هاتە سەر نانخواردنەکە بیخوات ئەو خۆراکەی کە ڕاستە. بۆی دانراوە چونکە دڵنیام ئەو خۆراکەی کە تۆ داتناوە خۆراکێکی زۆر تەندروستە و ڕاستە. زۆر بە تام و لەزەتیش ئەگەر مناڵەکەت حەزی لێی نیە بیگۆڕە بزانە هۆکارەکەی چیە. زۆر باش.